ئێستای ئێمە لە گەری زوورک بانین لە بەری بارزان، ڕۆژێکی زۆر سارد و باران و پەڕیتیە. بەس کەشوهەوایەکەی چێژی خۆی هەیە، یعنی هەرچەندە باران و تەڕ و ساردە، من هەست بە خۆشیەک دەکەی. ژینگەیەکی پاک، سروشتەکی جوان، سەرەتای زستانیشە. لەگەڵم بن بزانە ئەو دەبەرە کوە ببینە. لە سەرەتادا شاپو پێکرد گەلی زوورکبان ناوچەیەکی زۆر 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 دڵڕپێنە. چەندی بڵێ ژینگەیەکی پاکی هەیە، یعنی مەبەستم لە هەوایەکەیتی، بەس زۆر بەداخەوە زۆربەی خەڵکی ئەو هەرێمەی خۆمان گەشتیارە عەرەبەکان کوردەکان بە هەموویانەوە. بەس زبری لێ دەبارێت، ئەنی بەستە هەر جێگایەک بە پیسی بەزێ دێرێت، نان دەخواتن، کۆمەڵێک زبل لە دوای خۆی بەزێ دێرێتن، بێ ئەوەی هەست بە سیارەتی بکاتن، بێ ئەوەی وابیر بکاتەوە کەەوە ژینگەیەک هەیە کەەوە زۆر خاوێنە، پێویستە دەست پێوە بگرین بە خاوێنیەکەی کەچی ئەو دێتن بە پیسی بەزێ دێرێتن. نمونەمان هەیە و ئێستا پێتان نیشان دەدەم کەەوە زۆر بەداخەوە نەدەکرا ئەو ژینگەیە وا بە پیسی جێبهێڵ درێتن. ئەو خەڵکی کەەوە لە بۆ گەشت دێتە ئێرا چەند ساتەش خۆشی تێدا بەسەر دەباتن، گوناحە وا بکاتن ئەوەی دوای ئەو بێتن بەس پیسی لە بۆ مابیتەوە. یعنی بەڕاستی زۆر خەفەتم پێخواردەوە. ئەوانەی دەیبینین ئەوە هەر هەمووی پاشماوەی ئەو خەڵکەیە کە دێتن لە بۆ گەشت، کاتەش خۆش لێرە بەسەر دەباتن، دواتر ئەو زبل و پاشماوەیە بەزێ دێرێتن. ببینن تکاتان لێ دەکەم، تکاتان لێ دەکەم، تکاتان لێ دەکەم. ئەگەر گەشت دەکەن، ئەگەر دەتانەوێ بچن لە شوێنێکی خۆش و ژینگەیەکی پاک خۆشی وەربگرن لەگەڵ خانەوادەکەتان، لەگەڵ دۆست و برادەرانتان، ئەوا دەست بگرن بە خاوێنی ژینگە. گوناحە ژینگەیەکی ئەوا خاوێن لە شوێنێکی ئەوها خۆش، ئەوا بە پیسی بەجێی بهێڵین. دەست لە تێکدانی ژینگە هەڵگرن، تکایە.
برو بشكا قيلان هاوري ديون الزمان وان وين قريش ساك مانا حياتي خوي تورا نابي اقا داري خوتام بن اقا داري خوتام بن قال لخوي قال لخوي برا افرين بس خوي او اوا دبينن برزا او فاشماوي قشتي او هاولاتيانه كوادين او زبر زوانا بدوي خويا ام بتزي ديالن ساول قال اوي باران هر همی هاتوه لیرا کوبی کوا بیگمان بیگمان دیان هنده تریش او بردی تیو یعنیش لپنای بردو دارکان ما اینو چند ساعتش خوش من لیرا بسر برد تامی خوی ها بو هر چند زور خفتم خوارد کوا جنگکی اوها با پیسی او خلک بزی هشتیا اوانه با گشت دین ایرا هیوادارم هیوادارم اوانه او ویدیوه ده بیدیم استاکا و کاتیک سردانی او ناوت سیده کن هست ببر پرسیالیتی بکنو سی تر جنگ پیس نکن نو جنگ زوانا گناحا پیس ببیتن هر ایرانا هر شوین چتر کتو دی دلی لماله وا هست بکا همو شوینک بمالی خوتی دابنی وا هست بکا مالی خوتو بپاچی خاوینی بپاکو خاوینی رای بگره خوش ایسان اوی بینی تان اوا گشتیک بو برو گلی زورگوان لدوری بارزان هر وقتی شرط میکرد ناوچهش زور زد باشه پیشتر زور زور خواهیم و برام بدا خواه با بای نو دانوی وقتی شوینه چه خوش و گشتیاری خلکی چه زور لوماوی را بردو لوماوی چند سال را بردو سردانیم شوینه کرد با بای هست نکردیم ببر پرسیاری تیوه زور بای لو خلکا که سردانی ایره کردیا پاش ماوی خوراک و او خواردمان یعنی که خواردیتیان لیره وکو دبی آو بطلو تصدین شدی تر همیان بزه هشتیه بدا خواه دبرکه یعن شیوان دیا هیوادارم لما و دوکات یک گشت دکن دست بجینگه و بگرم بو اوی چی تر دست ما نبیتن لپیزبونی جینگه دا سپاسلان دکن